سلاوتان لەوێت لەمانە پاسی فنکشنەکەین، بەڵام فنکشنێک کە مانەوێت ریتێنەر تایپەکەی بگۆن. ئێستا ئێمە دەوانی پێشوام فنکشنەمان خوێند کە ریتێنەر تایپەکەی ڤۆید بوو. ئێمە چۆن وا بکەین ئەم ریتێنەر تایپە بکەین بە سترینگێک، یا بکەین بە ئینتیجەرێک، یا لیستێک، یا هەر شتێک بارەزووی خۆمان مانەوێت ریتێنی ئەو شتەمان بۆ بکاتەوە. عادەتەن ڤۆید خۆی چیەکات؟ ڤۆید هەر ئیشێکی تیا بێت ئەیکاتەوە، بەڵام ریتێنی هیچی بۆ ناکاتەوە. یعنی ناتوانی ئێستا من ئەمە وەکو ژمارەیەک یا وەکو سترینگێک یا شتێک بەکاری بێنمەوە، بەڵام من دەتوانم لێرە ڕیتێن تایپی ئەم فانکشنە بگۆڕم، بیکەم بە شتێکی کەم. چۆن من ئێستا بۆ من ئەمە ڕیتێن تایپەکەی بکەم بە سترینگێک، گوتم سترینگی باشە ناوێکی ئەنێ، بۆن ئەڵەم سترینگی نەیم. باشە، لێرە دوکانەکە کەمەوە پاشان دوو براکێتەکەی بۆ دانێم. ئێستا ئەمەش فانکشنە، ئەمە فانکشنێکە، بەڵام پێویستی بە ڕیتێنەر تایپێکە کە سترینگمان بۆ بکات. باشە، ساڵام ڕیتێرنی نەیمەکە بۆ نم ناوێکە نووسم، لێرە ئەمەوە ڕیتێرنی ناوێکم بۆ بکات، ئەوانە یا سترینگێکم بۆ بکات. باشە، لێرە ڕیتێرنی محەممەدمان بۆ بکات. ئەم هەموو ئێمە چی بوو؟ لێرە ئێستا ئەم فانکشنە چیمان بۆ بکات؟ ڕیتێرنی ئەم سترینگەمان بۆ بکات. باشە، من ئێستا ئەگەر بێت و لێرە بانگی ئەم نەیم بکەمەوە لێرە. باشە، ئێستا ئەگەر ڕەنی بکەم هیچ شتێکم بۆ پری داکا بۆ چکە خۆ من لێرە تەنها وتمە ڕیتێرنی ئەمەم بۆ بکە، نەموتە بۆ نمونای چی لێ بکەین یا چی ئەوە لێ بکەین. ئێستا ئەمە وەکو سترینگێک ئیش ئەکا بۆمان. ئێستا گرم بوێ ڤاریبڵێکی تر لێرە بناسێنم، بۆرمونە ڤاریبڵێکی تر بناسێنم بە ناوی هەردووبارە نەیم. باشە، و لێرە نرخی نەیە بێ من بێم لەبەرەوەی من پێویستم نەیمە دەستکاری بکەم، بکەمە نەیمز بۆ نمونە. پاشان لێرە بڵێم نەیمز یەکسانە بە ئەم نەیم، ئەمە وەکو سترینگێک ئێستا ئیشەکە بۆ ئەم فانکشنە، ڕیتێرنی سترینگێکم بۆ بکاتەوە لێرە. من ناتوانم وەکو سترینگێک بەکاری بێنم. ئێستا ئەگەر پرینتی نەیمز بکەم، من پرینتی ئەم ڤاریبڵەم کردووە، وایە ئەم ڤاریبڵەش سەرەتا هیچی تیا نیە، بەڵام لێرە من یەکسانم کردووە بە فانکشنێک. ئەم فانکشنەش ڕیتێرنی سترینگێکی کردوێتەوە، سترینگەکەش محەممەدە، کەواتە ئێستا بە محەممەدم بۆ پرینت بکە. ئەگەر ببینی محەممەدی بۆ پرینت کردی. یا من ئەتوانم ئەمە بکەم بە ئینتیجەرێک، ڕیتێرنی ئینتیجەرێکم بۆ بکە، یا ئەتوانم بکەم بە ڕیتێرنی دەبڵێکم بۆ بکە، بەڵام تۆ پێویستە لێرە ڕیتێرن تایپەکە و لەبەرەوەی ئەها ئەگەر ببینی سترینگە ئەمە هەڵەت ئەیاتێچکۆ و تووتە دەبڵم بۆ ڕیتێنکەرەوە، کەواتە ئەبێت تۆ دەبڵ ڕیتێن کەیتەوە. باشە، ژمارێک ڕیتێن کەیتەوە و لێرە من نەیمس یەکسانم کردووە بە ئەمە کە ئەمە ژمارەیەکی دەبڵم بۆ ڕیتێرنەکە، کە چی من یەکسانم کردووە بە سترینگێک، گوێ نابێت پێویستە ئەمەش بکەین بە دەبڵ. باشە، ئەگەر ببینی ئێستا هەڵەکە نەما و لێرە ئەگەر ڕەنی بکەی 6.5مان بۆ پرینتەکە. ئەمەش فانکشنێک بوو کە ڕیتێرن تایپێکی هەبوو بۆ نمونە ژمارەیەک یا شتێکی بۆ ڕیتێرنەکردینەوە. هیوادارم تێگەشت بنەتاوانی داهاتوو خواتان لەگەڵ.